بەر لەوە بچمە ناو مەوزوعی نەمان و توانست و بەرامبەربوونەوەی نەمان و توانستەوە و باسکردنی نەمان و توانست بە وردی وەکۆ ڕسۆ باسی کردووە، شتێک لەبارەی لێکدژەوە ماوە بەش ڕوون دەکەمەوە و ئینجای تر دەچینە سەر بەرامبەربوونەوە لە نەمانن و توانستە. شتێک هەیە ئێمە پێی دەڵێن دەشێت بۆ ئەو شتە و ناشێت. دەشێت و ناشێت لەگەڵ ئەوەی کە ئەو شتە، ئەو خاصەتە، ئەو شتە یا ملزەمە بە وجودی ئەو شتە، یعنی بە زەرورەتێکی سروشتی گونجاوە بۆی، لەگەڵ ئەوەی کە بە زەرورەتێکی سروشتی گونجاو نییە بۆی. ئێمە هەر بە ئیعتبار، بە حسابی خۆمان دەڵێین ئەو شتە گونجاوە بۆ ئەو شتە و گونجاو نییە بۆ ئەو شتە. ئێستا ئاگر، گەرمی بۆ ئاگر گونجاوێکی سروشتیە. تاوان لێرە کە دەڵێت گەرمی بۆ ئاگر گونجاوە، یانی سروشت وای کردووە کە گەرمی ئیختیار کردووە بۆ ئاگر، بەمە گەرمی گونجاوترە لە ساردی بۆ ئاگر، بۆ وجودی ئاگر. بەڵام شتانێک هەیە، فەرزەن ئێمە دەچین بۆ ئەوەی جلێک هەڵبژێرین، ئەمە ڕەبتی بە زەوقی ئێمەوە هەیە. بە کەسێک دەڵێین فلانە شتت لێ دێ یا لێت نایێ، ئەم لێهاتن و لێ نەهاتنە ئەمە تەبان لە چیەوە دێ؟ لە لەو شتانەی کە لێک دوو لێک دژن بەڵام نێوانیان هەیە. بۆ نمونە ڕەنگەکان، ئەڵێ ڕەنگی فلانت لێ دێ و فلانت لێ نایە، فلانت لێ دێ و فلانت لێ نایە. ئەمە بۆی ئەوە نییە کە لێک دژیە، یەکێکیانی لێ دێ و یەکێکیانی لێ نایە، چونکە دەکرێ ئەو ڕەنگەی کە لێی بێت نە ڕەش بێ نە سپی بێ. یعنی تۆ بە کەسێک دەڵێ ڕەنگی سپیت لێ دێ، ئالێرا کە دەڵێی لێت دێ یانی شیاوە بۆ تۆ. کە باسی شیاومان کرد دایمە لە بەردەم احتمالاتین، یانی لە بەردەم ئەبێت و نابێتانین، ئەبێت یان نابێت. لەو نێوانە لە شتانێکی تر هەیە، یانی ئاگر هەر دەبێت گەرم بێت نابێت سارد بێت، بەفر هەر دەبێت سارد بێت نابێت گەرم بێت، چونکە ئەمە ملزەمە بە وجودی. بەڵام کە دەڵێن شتێک بۆ شتێک پەسەندە یا بە شێوەیەکی ئیعتیباری ئەمانەیان دەکرێت، ئەمە دایمە لەو شتانان کە لێکدژیان هەیە بەڵام نێوانیشیان هەیە لێکدژەکان. بۆ نمونە ڕەش و سپی لێکدژە بەڵام لەو نێوانە شتێک هەیە، شتی تر هەیە. گەرم و ساردیش ئاوێک کە گەرم بێ لەگەڵ ساردا لەگەڵ ئەوەی شلەتێن هەیە، ئەمانە هەیە. شتێکی تریش هەیە ئێمە خۆمان تەبعەن بەکاری دێنین، بەس لێرە ئەرستۆ باسی ناکا، بەس ڕۆژانە ئێمە لەوانەیە بەکاری بێنین، بەس بەکارهێنانێکی تا حدێک ناکرێت دروست بێت، چونکە دەها دەڵێی نیوە نەخۆشە و نیوە ساغە، شتێکی لەو بابەتە بەکار دێنین. تەبعەن بۆ ئەمانە جاری وا هەیە تۆ نەفی ئێنەکە دەکەی، ئەڵێی نە باشە و نەخراپە، ها نە باشە و نەخراپە، ینی شتێکە نە لەم پەڕە نە لەو پەڕە، نە باشەکەیانە نە خراپەکەشیانە، لەو بێنایە. ئەوانە هەمووی لەو شتانە بەکاردێنرێن کە نێوانین، لێکجە نێوانیەکان، ئەوانەی کە نێوانیان تایە. لە نێوانەکانە تۆ دەڵێی ئەم شتت لێ دێ یا لێت نایە، یا باشە نە باشە نە خراپە، نە پەسەندە نە ناپەسەندە. کە دەڵێی نە پەسەندە و نە ناپەسەندە، ئەمە لە ڕووی لۆجیکیەوە بیری لێکەیتەوە ناکرێ. ینی شتێک کە پەسەند بوو ناپەسەند نییە، شتێکیش ناپەسەند بوو پەسەند نییە. بەس تۆ لێرە نەفیەکە دەخەیتە سەر هەردووکیان، نە پەسەندە و نە ناپەسەندە. ئەم نەفیەکە دەچێتە سەر هەردوو تەڕەفیینەکە، لێکدژیەکە، لێکدژیەکان دەخاتە ئەولاوە، کە لێکدژیەکانی خستە ئەولاوە، ئەوەی پەسەند و ناپەسەندە حەتمەن یەکێکە لە چی؟ یەکێکە لە نێوانیەکان، ئەوانەی کە لە نێوان لێکدژەکانە هەیە. جا لێرەوە ئەمە ئەڵێ ئەمەش بەکاردێنرێ، ئەوەش لەبارەی تەبعەن لێکدژەکانەوە دەڵێ، یانی شتێک هەیە بۆ ئەوەی ئێمە جیای کەینەوە لە لێکدژی کە نە پەسەندە و نە ناپەسەندە، لێرە نەڵێین باشە ئەوە چۆن پەسەند و ناپەسەند لە یەک شوێنا کۆبۆتەوە، ئەمە لێکدژیە، ئەمەمان بۆ ڕۆشن دەکاتەوە ئەمە نێوانیەکانن، بۆیە دەتوانین بڵێین نە پەسەندە و. نە ناپەسەندە، نە ساردە و نە گەرمە ئەمە بەکار بێنین. یانی نە ساردە و نە گەرمە یانی ئەوە نا گەرمی و ساردی هەردووکیان تایە کۆبوونەتەوە. چونکە گەرمی و ساردی پێکەوە کۆنابنەوە. ئەوەی کە هەیە نێوانییەکە لە نێوان گەرم و ساردایە، شتێکە لە نێوان گەرم و ساردایە. نەک گەرمی و ساردیە پێکەوە. یانی گەرمی و ساردی پێکەوە جیاوازە. یانی گەرمی و ساردی هەرگیز ئیمکانی ئەوەی نییە لە یەک ئاوا هەبن. ئاوێکی گەرمت هەیە و ئاوێکی ساردت هەیە. ئەمە دوو ئاوی جیاوازن یەکێکیان دەڵێ کە دەڵێ ئاوێکی گەرم هەیە و ئاوێکی سارد خۆ هەر ئاو ئاوە. بەڵام بەمەی گەرم و ساردیەکەمان داوەتە پاڵی بووە بە دوو ئاوی جیاواز. بەڵام ئاوێک کە نە گەرمە و نە ساردە هەر ئاوێکە دوو ئاو نییە. یانی ئاوێک نییە کە سارد بێ و یەکێکیش گەرم بێت. ئاوەکە نە ساردە و نە گەرمە یانی چییە؟ یانی شلەتێنە. ئەوەی کە ئەڵێ هەندێکیان ناویان بۆ دانراوە. ئێستا لە ڕەنگەکان ئەوەی دەکەوێتە بەینی ڕەش و سپیەوە بۆ نموونە بۆر ناوی بۆ دانراوە پێی دەڵێن بۆر. ئەوەی کە دەکەوێتە نێوان گەرم و ساردەوە ناوی بۆ دانراوە شلەتێنی پێ دەڵێن. جا ئەو تەنها ناوی ڕەنگەکان دێنە دیارە وشەی شلەتێن بەکار نایەنرێ لە یۆنانی ئەو کاتە بەکار نهاتووە. بەڵام چی بەکار دێت دەڵێ نە گەرمە و نە ساردە ئەم نە گەرمە و نە ساردە ئەو نێوانیانە دەگرێتەوە. ئێستا دەچینە سەر مەوزوعی بەرامبەربوونەوە لە نەمان و توانستە. جارێ دەبێ بزانین نەمان و توانست چییە ئینجا دەزانین ئەم بەرامبەربوونەوەیە چۆنە تەبەن. تەبەن نەمان و توانست بە ڕێگایەک بەرامبەر دەبنەوە هەمان ڕێگای لێکدژەکان نییە. ئەوانەی کە لێکدژن وتمان بەرامبەر دەبنەوە، بەڵام بەرامبەربوونەوەی لێکدژەکان جیاوازە لە بەرامبەربوونەوەی نەمان و توانست یا بەرامبەربوونەوەی لێکدژەکان نەمان و توانست وەک بەرامبەربوونەوەی دانەپاڵەکان نییە ئەوانەی کە دەیاندەینە پاڵ یەک فەرزان دەڵێن دوو هێندە دوو هێندەی شتێکە شتێک دوو هێندەی شتێکی تر ئەو دوو ئەو دوانە لەگەڵ شتێک نیوەی ئەو شتەیە، ئەمانە بەرامبەر دەبنەوە بە ڕێگایەک، ئەو ڕێگایەی کە ئەم دوانەی پێ بەرامبەر دەبێتەوە هەمان ڕێگا نییە کە نەمان و توانست تیایا بەرامبەر دەبنەوە. با بزانین نەمان و توانست چییە. نەمان و توانست وابزانم لە چۆنیشا چۆن چۆنا باسمان کرد. توانستەکان لەبەرئەوەی ئەرستۆ بە چۆنیان دەزانێ، لەوێ باسی نەمان و باسی نەمان و توانست نەکرا، باسی حاڵەت و توانست کرا. باسی حاڵەت و توانست لێرە باسی نەمان و توانست دەکرێت نەمان و توانست یانی چی طبعا ئێمە دوو شتمان لە زمانە هەیە لەوانەیە زۆر بیرمان لێ کردبێتەوە بۆ ئاوایە فەرزەن شتانێک هەیە ئێمە بە نا نەفی دەکەین شتانێکیش هەیە بە نە نەفی دەکەین دەڵێن نابینا ناڵێن نەبینا بەڵام دەڵێین دا نەنیشتوو نە بەکار دێنین ناڵێن دا نانیشتوو نە خەوتوو بەکار دێنین ناڵێن ناخەوتوو بەڵام بۆ نابینا نابیسا نا بەکار دێنین ئەم نایە کە لێرە نا بەکار دێنین ئەو نایە نای ڕەبتی بە نەمانەوە هەیە بە توانست و نەمانەوە هەیە. ئەوی تریان ڕەبتی بە ئەرێ و نەرێوە هەیە. ئەمە دەکرێ بڵێین بە ئەرێ ناکردن و ئاکردنە ئەمیان، بەس ئەوی تریان ئەرێ و نەرێیە. ئەرێ و نەرێ لەگەڵ ناکردن، لەگەڵ ناکردن و ئاکردن دوو شتی جیاوازن. نەمان و توانست بزانین چییە. ئێمە شتانێکمان هەیە یا ئەوەیە بە سروشتی کۆمەڵە توانایان تایە یا ئەوەیە بە سروشتی ئیمکانی ئەوەیان تایە توانایەک بەدەست بێنن بەدەست بێنن بۆ نمونە ئینسان هەر بە سروشتی دەتوانێت ببینێ، بینین توانایەکە بە سروشتی تیایەتی، بەڵام بە سروشتی ناتوانێ، بە سروشتی ئەندازیار نییە، مۆسیقار نییە، بەڵام چی تیایە؟ شیانی ئەوەی تیایە ببێتە مۆسیقار، ببێتە بیناساز، ببێتە فڵان. بەڵام مەیموونێک شیانی ئەوەی تیا نییە ببێتە مۆسیقار، ببێتە ئەندازیار، یانی شیانەکەی بە سروشتی تیا نییە. یانی وەکو ئەوە چۆن دەڵێین. لە لمێک ئێمە ناتوانین شمشێرێک دروست کەین، چونکە لمەکە دەنکی ورد وردە ناتوانێت شێوەکە بگرێتە خۆی، شیانی وەرگرتنی ئەو شێوەی تیا نییە. بە هەمان شێوە مەیموونێکیش شیانی وەرگرتنی ئەو نەریتەی نییە، مێشکی ئەو شیانەی تیا نییە کە نەریتەکە وەرگرێ و دواتی مۆسیقامان بۆ لێدا. بەڵام مرۆڤێک ئەم شیانەی تیایە. مرۆڤێک شیانی ئەوەی تیایە زمانێک فێر ببێت، بیرکاری فێر ببێت، ئەمانە هەمووی کۆمەڵێ نزامن، سیستەمن لە نەریتن کە تۆ پەیڕەویان دەکەی لە بۆ شتێک. ئەمانە دەکرێت وەربگرێت، شیانەکەی تیایە، بەڵام حەیواناتی تر ئەم شیانەی تیا نییە. بەڵام هەندێ توانای سروشتی هەن، ئەم توانایانە لە حەیواناتیشا هەن، بۆ نموونە حەیواناتەکانیش دەبینن، توانای بینینیان تیایە، بەڵام بەردێک توانای بینینی تیا نییە، یانی هەموو شتێک دارای ئەو توانایە نییە. شتانێک هەیە ئەو توانایە دارای ئەو توانایەن، یانی یا دەکرێ ئەو توانایە وەربگرن، شتانێکیش هەیە نە ئەو توانایانەیان نە بە سروشتی تیایە نە ئیمکانی ئەوەشیان تیایە کە ئەو توانایە وەرگرن، یانی قابلیەتی وەرگرتنی تواناکەیان تیایە. ئەوانەی کە تواناکەیان تیا نییە نەمان و توانست بەکار نایەنین بەرامبەریان. دەبێ ئیلا نا شتێک توانایەکی تیا بێ جا دەتوانین نەمان نای لێ بکەین ناکردنی بەرامبەر بکەین یانی ناکردن لە شتێک ناکرێ کە لە ئەسڵا ئەو توانایی تیا نەبێ و توانای وەرگرتنی ئەو توانایی نەبێت بۆ نمونە بینین توانایەکە لە ئینسانە ئینسان بینایە یانی بە سروشتی ئینسان بینایە. ئینسان کە بە سروشتی توانای بینینی تیایە و بەمە بووەتە کەسێک کاینێکی بینا، ئێمە دەتوانین کاتێ ئەم توانایەی لە دەستدا پێی بڵێین نابینا. یانی ناکە لێرە نەفی بیناییەکە دەکات. بەڵام نەفی بیناییەک دەکات کە دەبێ هەبێت، یانی ئەگەر بیناییەکە نەبێت نەفی ناکرێت. لەبەرئەوە دەبێ لەو شتە ئەو شتە هەبێ جا دەتوانین نەفی کەین. بۆ نموونە ناتوانین بڵێین بەردێک نابینایە. یا شاخێک نابینایە یانی ئەوەی کە خۆی بینایی تیا نیە ناتوانین پێی بڵێین نابینایە ناتوانین بڵێین درەختێک نابینایە و باسی نابینایەتی درەخت ناکرێ بۆچی چونکە لە بنچینەدا درەخت بینا نیە توانای بینینی تیا نیە و ناشتوانێ ئەو توانایە وەرگرێ یانی بە سروشتی قابلیەتی ئەوەشی تیا نیە ئەو توانایە وەرگرێ. دەڵێین ئەندازیارە یان نا ئەندازیارە. ئەم نایە بەپێی ئەرستۆ بۆ نەمانی توانەکە بەکاردێنرێت. یانی تواناکەی هەبووە دواتر نەماوە. نەک بۆ ئەوەی کە ئەو توانایەی هەر نییە لە ئەسڵا. شتێک کە ئەو توانایەی هەر نییە لە ئەسڵا شتێکی ترە. یانی ئەم نایەی بۆ بەکار ناهێنین. دەڵێین بەرد یانی دەبێت شتێکی تری نەکەش لێرە ناتوانین بەکاربێنین چونکە نە لێرا بۆ فعلەکان بەکاردێنرێن دەڵێ بەرد نابینایە نابێت چونکە بەر لە ئەسڵا توانای بینینی تیا نییە ینی کاتێک ئێمە دەڵێن بەردەکە نابینێت ئەم ڕستەیە چیە ڕستەیەکی هەڵەیە لە ڕووی لۆجیکەوە هەڵەیە بەڵام کە دەڵێین پشیلەکە نابینێت ئەمەیان لە ڕووی لۆجیکەوە ڕاستە، بۆچی؟ چونکە ئەم پشیلە بینایی هەیە بە سروشت بەڵام ئێستا نابینێت. یانی لێرە ناکە بۆ شتێکە کە هەیە و بەڵام لەو کاتە لە ئیشا نییە، ئیش ناکات، نەک بۆ شتێک لە ئەسڵا لە بابەتەکان نەبێت. تەبان ئەمانەی مەوزوعی بینایی و ئەوانە وەکو دانەپاڵ نین دانەپاڵ یانی ئەوەی کە شتێکە دەگەڕێتەوە بۆ شتێک یانی پەیوەندیەکان پەیوەندی دانەپاڵ نییە نەمان و توانست نادێنە پاڵ یەک لەبەرەوە بەرامبەربوونەوەکەشیان وەکو دانەپاڵەکان نییە لە عینی کاتا نەمان و توانست لێک دژ نین وەکو دژەکان لەبەرئەوە بە ڕێگای لێکدژی نادێنە یانی بەرامبەر نابنەوە، بەرامبەربوونەوەکەیان نە بەرامبەربوونەوەی لێکدژەکانە نە بەرامبەربوونەوەی دانەپاڵەکانە. ئەو دەڵێ نمونەیەک دێنێتەوە فەرزەن تۆ دەڵێی دوو هێندە دوو هێندەی شتێکە بەڵام ناتوانی بڵێی نابینایی. نابینایی بیناییە، ئەمە ناتوانی بڵێی نابینایی نابینایی بینایی نییە. تەبعەن نابینایی نابینایی کەسێکە حەتمەن بەڵام نابینایی نابینایی نییە یانی نابینایی بینایی نین نابینایی نییە نابینایی نابینا دەتوانین بڵێین نابیناییەکە نابینایی نابینایەکە ئەمە هەندێک شت لە هەندێک سیغەی دەکرێ بەس ئەڕستۆ پێمان دەڵێ بینایی ئێمە بینایی و نابیناییمان هەیە یەکێکیان نەمانە یەکێکیان توانستە دەڵێن نابینایی نابینایی بینایی نییە بیناییش نابینایی نابینایی بیناییش بینایی نابینایی نییە فعلا ئەمەیان ناکرێ ئەڵێ لەبەرئەوە ئەمە ناکرێ کەواتە ئەم دوانە چینی دانە پاڵ نین یەکێکیان بەعکسەوە تۆ دەڵێی ئەمەیان بیناییە نابینایی نەمانی بیناییە لێرە نەمان بەکاردێنی هەر لەبەرئەوە یەکێکیان نەمانە یەکێکیان توانستە یانی بینایی نەفیکردن نییە نەمانە نەمان لەگەڵ نەفیکردن دوو شتی جیاوازە. یانی ئەم شتە هەیە دواتر نامێنێ نەک ئەم شتە هەیە شتێکی تر نەفی دەکاتەوە ئەمەیان نەمانە یانی نا دەڵێن لەو کاتە ناڵێن نابینایی نابینایی بیناییە یا بە پێچەوانەوە بینایی و نابینایی وتمان دوو بەرامبەرەکان وەکو چۆن دەڵێن هێندە هێندەی یەکە یەکە یان نیوە نیوەی یەکە دەیدەنە پاڵ شتێک یانی ئەوەی کە لەگەڵ یایەتی بەرامبەر دەهین دەبێتەوە دەدێتەوە پاڵی و بە شکڵێکی هاوسەنگ بۆی دەگەڕێتەوە. زانست زانستە بە زانراوێک زانراوێکیشی زانستێکە. ئێمە ناتوانین بڵێین نەمان و توانستێکمان هەیە وەکو بینا و نابینا بڵێن نابینا نابینای بینایەکە بینا یا بینا بینایی نابینایەکە ئەمە نادێتەوە پاڵیەک بە شکڵێکی هاوسەنگ ناگەڕێتەوە لێرەوە چی نییە؟ دانە پاڵ نییە. تەبعەن لێکدژیش نییە لەو شوێنەوە کە دوو شتمان نییە کە ئەو دوو شتە نەتوانن لە شتێکا کۆ ببنەوە. چونکە لێکدژەکان ئەوانەن دوو شتن ناتوانن لە شتێکا کۆ ببنەوە. ئەمەیان دوو شتن یەکێکیان شتێکە یەک لە حاڵەتی مانا و لە حاڵەتی نەمانە. شتێکە نەماوە. شتێکیش شتێکیشە ماوە یانی مان و نەمانە توانست حاڵەتی مانەکەیە نەمانەکەش کە توانستەکە نامێنێ پێی دەوترێ نەمان یانی لەو شتە ئەو شتە نەماوە نەک ئەو شتە بەهۆی ئەوی تریانەوە نییە یانی نابینایی بڵێی نابینایی و بینایی لە کەسێکا کۆنابێتەوە خۆ ئەمە وایە ئەگەر لە ڕووینەوە سێری کەیت یانی فعلا نابینایی و کەسێک ناکرێت لە یەک کاتا بینا بێ و نابیناش بێ بەڵام لە عینی کاتیشا نابینایی کە نەفی بیناییە وەکو ڕەش و سپی نییە کە دەڵێن لە شتێکا کۆنابێتەوە وەکو سارد و گەرم نییە کە دەڵێن دەڵێن لە شتێکا کۆ نابێتەوە بۆچی؟ چونکە سارد خۆی شتێکی سەربەخۆیە وجودێکی سەربەخۆی هەیە گەرمیش وجودێکی سەربەخۆی هەیە بەڵام بینا و نابینا ئەوە نییە نابینا وجودێکی سەربەخۆی هەبێ و بینا وجودێکی سەربەخۆی هەبێ نابینا لەسەر ئەساسی بینا هەیە ئەگەر بینا نەبوو ئەوە نابیناش نییە. لەبەر ئەوەیە دەڵێین ناکە ئەم نایەی کە هەیە دەبێ ئیلانا توانستەکە هەبێت جا ناکەی بەرامبەر دەکرێ ئەگەر توانستەکە نەبوو ناکەی بەرامبەر ناکرێ کەواتە لێرە ئێمە بیناییمان هەیە و نابیناییمان هەیە بینایی و نابینایی وەکو گەرم و سارد نییە کە هەردووکیان لە شتێکا کۆ نەبنەوە بەهۆی ئەوەوە کە دوو شتن یانی ئەمانە دوو شتن لە یەک شتا کۆ نابنەوە بەڵام بینا و نابینایی لە ڕاستیا نەمان و توانست دوو شت نین لە شتێکا کۆ نەبنەوە بە عەکسەوە شتێک هەیە هەر هەمان شت کە هەیە نامێنێ نەمانی ئەم شتە و شتەکە لە یەک شتا کۆ نابنەوە نەمانەکەی لەگەڵ بوونەکەی بەڵام ئەمی تریان دوو بوونن لە یەک شتا کۆ نابنەوە ئەویان نەمانی شتێک و بوونەکەی لە یەک شتا کۆنابنەوە یانی ئەم دوانە جیاوازن کۆنەبوونەوەکەیان سەبەبێکی تری هەیە بە عیللەتێکی تر ئەمانە کۆنابنەوە پێکەوە بەڵام لێک دژەکان بە عیللەتێکی تر پێکەوە کۆنابنەوە لەبەرئەوە بەرامبەر بوونەوەکەشیان چیە؟ بەرامبەربوونەوەیەکی جیاوازە لە بەرامبەربوونەوەی لێکدژەکان. تەبعەن لێرە شتێک دەڵێ شتەکە یعنی دەکاتە قیاسێک، بەڵام ئەم قیاسە احتمالێ تەواو نەبێت، بە تایبەتی بۆ مەوزوعی بینایی و بۆ شتانێک. ئەڵێ نەمان و توانست هین نین لە لێکدژەکانە گۆڕان هەیە، بە تایبەتی ئەو لێکدژانەی کە یعنی سەرەک لە لێکدژیەکە لە ملزەمی وجودی شتەکە نییە. بۆ نمونە نەخۆشی و ساغی یا ساغی یا نەخۆشی وەکو دوو لێکدژ کاریەکەیان سەرەکی لێکدژەکەیە لازمی وجودی ئینسان نین. یانی ئینسان ئەگەر لازمی یەکێکیان وەکو وتمان لازمی وجودی بێ ئەوە هەر ئەو کەسە ساغ و قەت نەخۆش ناکەوێ. ئەگەر نەخۆشیش لازمی وجودی بێ هەر نەخۆشە و هەرگیز ناتوانێ تەندروست بێ. مادام لازمی وجودی نیە ئەم کەسە دەکرێ ساغە بگۆڕێ بۆ چی؟ بۆ نەخۆش، نەخۆشە بگۆڕێ بۆ ساغ. ئەڵێ بەڵام لە نەمان و توانستا توانست دەگۆڕێ بۆ نەمان بەس نەمان نابێتەوە بە توانست. ئەڵێ بۆ نمونە کەسێک توانای بینایی تایە بینایە ئەم کەسە کە بیناییەکەی لە دەستدا ئیتر نابێتەوە بە بینا. یانی ئەگەر کەسێک کوێر بوو ئیتر چاک نابێتەوە. بەڵام تەبعەن ئەمە وانە یانی سێر دەکەی کەسانێک هەیە فعلەن نابینان و دواتر بە عەمەلیەیەکی طبی چاک دەبنەوە و دەبینن. یانی لەوانەیە بۆ شتانێک ئاوا بێ کە فعلەن ئەو خاسیەتەی لە دەستدا ئیتر بۆی نەگەڕێتەوە. فەرزەن لە زیندوو نازیندووە وایە یانی زیندوو نازیندوو بەلایەنی کەمەوە لەم جیهانەی ئێمەی تیا هەین ئەوەی زیندووە زیندوویەتی لە دەست دەدا زیندووەتیەکەی بۆ ناگەڕێتەوە یانی ئیمکانی گەڕاندنەوەکەی نییە یانی زیندوویەتی وەک توانستێک کە لە زیندەوەرەکانە هەیە ئەم توانستە کاتێک کە دەگۆڕێ بۆ نەمان بەڵام نەمانەکە ناگۆڕێتەوە بۆ مان بۆ مان و ئەوەی کە لەناو تا بمێنێت ینی بیناییەکە بەس احتمالی هەیە بە شێوازێکی طبی و هەندێک بیناییش هەیە ناگەڕێتەوە ینی هەندێک هەیە فعلا طب ناتوانێت بیگەڕێنێتەوە ینی ئەمەشی تر وەستاوەتەوە سەرەوەی کە چەند طب پێش دەکەوێت لەوە کە بتوانێت هەموو نابیناکان بیناییان بۆ بگەڕێنێتەوە بەڵام بێگومان شتانێک هەیە کە لە دەست چوون توانا کەوتنە حاڵەتی نەمانەوە ئەو توانایانە چی دەبن ناگەڕێنەوە. فەرزەن توانای گەنجی، گەنجی وەک توانایەک کە تۆ گەنجی نەما ئیتر ناگەڕێتەوە، منداڵی ناگەڕێتەوە، شتانەگەیە کە ناگەڕێنەوە و ئیمکانی گەڕانەوەیان نییە، دەگۆڕێن بۆ شتێکی تر بەڵام ناگەڕێنەوە، یانی دەوری نین. بەڵام نەخۆشی و ساغی چییە؟ دەوریە، تۆ ئەمڕۆ نەخۆش دەکەوی سبێنە چاک دەبیتەوە، سبێنە کە چاکی نەخۆش دەکەوی، یانی بەڵام ئەوی تر ئەوان شتانێک کە ڕەبتیان بە گەشەکردنەوە هەیە بە تەکوینەوە هەیە ئەوانە گەڕانەوەیان بۆ دواوە نیە بەس ئەوانەی کە ئیمکانیاتن دەرکەوت و ناوکەوت دەکەن حەسەب بە زەمینەی جیاجیا جارێک لەو دۆخە دەبی جارێکی تریش لە دۆخەکەی ترە بەڵام ئەو خاسیەتانەی تر کە تۆ هەتن بۆی گەشەکردنتەوە ئەمانە چیە؟ ئەمانە ئیمکانی گەڕانەوەیان نییە. ئا لێرە هەندێک لەو توانایانە فعلەن توانستانە دەکرێت بڵێن ناگەڕێنەوە بەڵام هەندێکیشیان دەگەڕێنەوە بەڵام لای ئەرستۆ تەبعەن بینایی ناگەڕێتەوە چونکە لە سەردەمی ئەوا لەوانەیە طب وەکو ئێستا نەبووبێت کە هەیە تەمەن هەموو نابیناییەکیش نابینابوونێک طب ناتوانێت بیگەڕێنێتەوە هەندێک لە نابینابوونەکان طب دەتوانێت بیگەڕێنێتەوە. ئینجا شتێکیش هەیە لێرە خۆی لە ڕاستیا توانستەکە دوو شت هەیە دەبێت یا لێک تری جاکەینەوە نەمانی توانستەکە شتێکە و نەمانی توانای بەکارهێنانی ینی بەکارهێنانی توانستەکە شتێکی ترە کارە یعنی ئەو وەسیلانەی کە تواناکە فعال دەکەن دەیگۆڕن بۆ کردە ئەمە دوو شتی جیاوازە بۆ نمونە کەسێک توانستێکی زمانی تایە بە زمانێک لە زمانەکان قسە دەکا بۆ نمونە زمانی کوردی. بەڵام ئەم کەسە زمانی لەدەست دەدا. کە زمانی لەدەست دەدا بەڵام زمانەکە توانستەکەی تایە. ئەمە یانی ئەوە ناتوانستەکەی تیا نەماوە. ئەوە چی تیا نەماوە؟ توانای بەکارهێنانی ئەو وەسیلانەی تیا نەماوە کە توانستەکە دەخەنە کار. یانی توانستەکەی تیا ماوە. بۆ نموونە کەسێک مۆسیقارە. ئەوە توانستەکەی تایە بەڵام خوا نەکردە پەنجەی نەماوە شتێک لەو بابەتانە ئەم کەسە ئەمە ئەمانەی لەدەستداوە. ئەمە ئەو کاتە چییە؟ یانی ئەوە نا مۆسیقار نییە. ئەمە مۆسیقارە بەڵام ناتوانێ مۆسیقاکە بژەنێ یانی توانستەکەی تایە. یەکێک بیناسازە، ئەندازیارە، بینا دروست دەکات. کاتێک ئەو وەسایلانە لە دەست دەدا کە بیناسازیەکەی پێ دەکات جیاوازە لەوەی کە توانای بیناسازیەکە لە دەست دەدا یانی ئەو نەریتەی کە لە زەینیا هەیە بۆ دروستکردنی بینا. یانی ئەم دووشتە دووشتی جیاوازن دەبێت لە یەکی جیاکەینەوە. ئەوە هەر تەنها وەکو ملاحەزەیەک بوو تەبعەن لای ئەرستۆ ئەو ئەوە جیا نەکراوەتەوە لە دەستدانەکە بۆ کامیانە. لێرە ئیتر ناکردنەکە خۆی لە ڕاستیا دەبێت لە توانای بەکارهێنانی یانی هێزی بەکارهێنانی هێزی بەکارهێنانەکە ناکەی بخرێتە سەر یانی نەفی بەکارهێنانەکە بکرێ نەک توانستەکە. یانی ئەو کەسە توانستەکەی تایە زمان دەزانێ بەڵام ناتوانێ قسەی قسە قسەی پێ بکا. مۆسیقا دەزانێ بەڵام ناتوانێ بیژەنی. ها ناکە لێرە دەکەوێتە سەر توانای بەکارهێنانی تواناکە توانستەکە نەک توانستەکە خۆی. ئەمە بە نسبەت توانست و تواناوە یەک بابەت ماوە ئەویش هەوڵ دەدەم باسی بکەم ئەویش ئەرێ و نەرێ. تەبەن ئەرێ و نەرێ ئەو دایمە لە ئێنا دەیبینێ جا لە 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 ئەو وتراوانەی کە بە پێکهاتەیی دەوترێن نەک بە جیا. پێشتر ئەگەر بیرتان مابێ لە وانەکانی پێشوە وتمان لە وانەکانی پێشوو ئەوەمان باس کرد کە هەندێک وتراو هەن بە پێکهاتەیی دەوترێن هەندێکیشیان بە جیا دەوترێن ئەوانەی بە جیا دەوترێن کاتیگۆریەکان هەر لەبەرەوە ئەوانەی بە جیا دەوترێن ئەرێ و نەرێ لە ڕاستیا هەڵناگرن فەرزەن تۆ دەڵێی مرۆڤ مرۆڤ ئەرێ و نەرێ وەرناگرێ تۆ چەندێک دەڵێی چەند چەند ئەرێ و نەرێ وەرناگرێ خۆی بەتەنیا بەڵام ئەمانە کاتێک کە دەبنە حاڵەت دەچنە حاڵەتی پێکهاتەییەوە ئەو کاتە ئەرێ و نەرێ وەردەگرن. فەرزەن کە تۆ دەڵێی مرۆڤ عاقڵە ئەو کاتە ئەرێ و زیندووەیە ئەو کاتەوە بە پێکهاتەیی وتووتە یانی لەگەڵ شتێکی ترا مرۆڤت وتووە و ئەم وتراوە پێکهاتەییە ئەرێ و نەرێ وەردەگرێ. یانی ئەرێ و نەرێ ئەگەر بە پێکهاتەیی نەبێ ئەوە ناتوانین ڕاستی یا درۆی ئەو شتە بسەلمێنین. ئێمە لە مەوزوعی انەکانا کاتیگۆریەکانا ئەو کاتە باسمان کرد وتمان ڕاست و درۆ لە کاتیگۆریەکانا نییە چونکە کاتیگۆریەکان بە تاکی وتراون بەڵام ئەگەر بە پێکهاتەیی وتران ئەوە دەکرێت ڕاست و درۆ هەڵگرن یا ئەرێ و نەرێش هەڵگرن. تەبعەن ئەرێ و نەرێ بۆ ئەوە دەبێت کە پێکهاتەییە. بۆ نموونە تۆ دەڵێی مرۆڤ یا ئازاد ئازاد ئەرێ و نەرێ وەرناگرێ. بەڵام کە وتت ئازاد فعلەکت خستە پاڵی، کردارەکت خستە پاڵی کە کردارێک دەکات، ئیشێک دەکا، ئازاد دانیشتووە، ئەوە ئەرێ و نەرێ وەردەگرێ. ئازاد دانیشتووە ئەرێیە، ئازاد دانەنیشتووە نەرێیە. تەبعەن دانیشتوو، دانەنیشتوو، دانیشتوو، دانەنیشتوو، ئەمە باسی چی دەکەی؟ باسی کردەیەک دەکەی. دانیشتوو ئەرێیە، دانەنیشتوو نەرێیە. یا دانیشتن و دانەنیشتن، ئەمانە ئەرێ و نەرێن. ئەمانە بەس چین؟ دەخراونەتە سەر کردار. و لێرە ئەم دانیشتن و دانەنیشتنە ئەرێ و نەرێیان وەرگرتووە، بەڵام چی وەرناگرن؟ ڕاستی و ناڕاستی. یانی تۆ ناتوانانی بڵێی دانیشتوو. دانیشتوو ئەرێ ڕاستە یا ناڕاستە؟ ئیلانا دەبێ بڵێ ئازاد دانیشتووە ئەمە ڕاست و هەڵە هەڵدەگرێ. ئازاد دانیشتووە گەر دانیشتبێ ئەوە ڕاستە گەر دانەنیشتبێ ئەوە هەڵەیە. حەسەبە ئەوەی کە شتەکەی کردووە ئەگەر کردبێتی ڕاستە ئەگەر نەیکردبێ ئەوە ناڕاستە. تەبعەن ئەوەی ئەرێ و نەرێ لەبارەوە دەوترێ خۆی یەکێک لەو دوانە نییە. فەرزەن تۆ ئەرێ و نەرێ لەبارەی شتێکەوە دەڵێی بۆ نمونە لەبارەی دانیشتنی کەسێکەوە دەیڵێ ئەو دانیشتنەی کە تۆ شتەکەی لەبارەوە دەڵێ دانیشتنی کەسەکە خۆی بەشێک نییە لە ئەرێ و نەرێکە. ئەرێ و نەرێکە شتێکی جیایە لە لەو شتەی کە ئەرێ و نەرێی دەکات. یانی ئەرێ و نەرێ کردنی شتێکە. وەکو چۆن وتمان ها دووهێندە دووهێندەی شتێکە. ئەرێ و نەرێکەش ئەرێ و نەرێ کردنی شتێکە. دەبێت شتێک هەبێت تا ئەرێ یا نەرێی لەبارەوە بوترێ. تەبعەن هەم ئەرێ و نەرێ هەم کارەکەش وەری دەگرێ. یانی کە دەڵێی ئازاد ڕۆشتووە یا ئازاد نەڕۆشتووە یا ڕۆشتووە و نەڕۆشتووە ئەوە کارەکە ئەرێ و نەرەکەی وەرگرت بەڵام مینەکەش وەری دەگرێ کردارەکە بەجیا ڕۆشتن و نەڕۆشتن ڕۆشتن و نەڕۆشتنیش ئەوانیش ئەرێ و نەرێ وەردەگرن. شتێک کە لەبارەی ئەرێ و نەرێوە لێرە گرنگە دەڵێ ئەوەیە دەڵێ ئەرێ و نەرێ هەر دەبێ مەرجاوە یەکێکیان ڕاست بێ و یەکێکیان هەڵە بێ یانی ئەگەر هەردووکیانمان لەبارەی شتێکەوە وت یەکێکیان ڕاستە ئەڵێ ئەمە بۆ تەنها ئەرێ و نەرێ وایە بۆ ئەوانی تر بۆ نمونە بۆ لێکجی دانە پاڵ و ئەوانە ئەمە وانە یعنی فەرزەن تۆ دەڵێ دوو هێندە بۆ دوو هێندە ئەمە وانە یعنی وەکو بڵێ یەکێکیان هەر دەبێ ڕاست بێ تۆ دەڵێی ئەو شتە دوو هێندەی ئەو ئەمە دوو هێندەی ئەو شتەیە ئەوەش نیوەی ئەو شتەیە یعنی نیوەکە و دوو هێندەکە ڕەتی بەوە نیە هیچ پەیوەندیکی بەوە نیە ئەرێ کامیان یەکێکیان ئیلانە هەر دەبێ ڕاست بێ و یەکێکیان درۆ بێ بەڵام کە دەڵێی لەبارەی کەسێکەوە دانیشتووە یا هەڵساوە یا دانەنیشتووە عەفوەن دانیشتووە یا دانەنیشتووە دەبێ یەکێکیان ڕاست بێ. کە دەڵێی ئەو دەرگایە کراوەتەوە یا نەکراوەتەوە دەبێ یەکێکیان ڕاست بێ. بەڵام کە دەڵێی دەبێ یەکێکیان ڕاست بێ و یەکێکیان غەڵەت بێ یانی ئەگەر یەکێکیان لەبارەوە بڵێی حەتمەن یا ڕاست دەردەچێ یا غەڵەت دەردەچێ. من دەڵێم دەرگاکە کراوەتەوە. ئەو کاتە ئەگەر دەرگاکە کرابێتەوە ئەوە ئەرێکەم ڕاستە. بەڵام ئەگەر بڵێم دەرگاکە نەکراوەتەوە ئەوە دەرگاکە لەبەرئەوەی کراوەتەوە نەرێکەم جەبرەن غەڵەتە یانی ئیلان هەر غەڵەت دەردەچێ ئەوە هینی تیا نیە بڵێی احتیمالی تیا نیە لەبەرئەوە یەکێکیان ڕاست دەردەچێ و یەکێکیان غەڵەت دەردەچێ لە لێکدژەکانیشە ئەوەمان نییە کە یەکێکیان ڕاست دەرچێت و یەکێکیان غەڵەت دەرچێت چونکە لێکدژەکان وتمان لە شتێکا کۆ دەبنەوە ئەرێ و نەرێ لەبارەی شتێکەوەیە ئەرێ و نەرێ کە لە بارەی شتێکەوە دەیڵێی یەکێکیان یا ڕاستە یا یەکێکیان هەڵەیە، بەڵام لێک دژەکان دوو لێک دژ کە لە بارەی شتێکەوە دەوترێ ناڵێی یەکێکیان هەر دەبێ ڕاست بێ و یەکێکیان غەڵەت بێ. دەڵێی ئەوانەی کە بە ملزەمی وجودیانە ئەو دوو بەرا دوو لێک دژە یەکێکیان ملزەمی وجودیەتی ئەوە دەڵێین هەر دەبێ یەکێکیانی یەکێکیانی تیایە بە جەبرەن یەکێکی تیایە. ئەویش بەهۆی چیەوە؟ بەهۆی ئەوەی گونجاوە بۆی بە سروشت بۆی گونجاوە ئەو یەکەی لەگەڵا لازمی وجودی کراوە لێرەوە دەیڵێین. بەڵام ئەوانەی کە لازمی وجودیان نییە ئەوانە وەکو بڵێ دەکرێ یەکێکیانی تیابێ و یەکێکیانی تیا نەبێت. بە مانایەکی تر دەبێ یەکێکیانی تیابێ و یانی دەکرێ یەکێکیانی تیابێ و یەکێکیانی تیا نەبێت دەشکرێ هیچ کامیانی تیا نەبێت یانی فەرزەن گەرمی و ساردی کە ئێمە گەرم دەبین و سارد دەبین دەکرێت گەرمی یا ساردیمان تیابێ و دەکرێت هیچ کامیش لەمانە لە ئێمە نەبێ ینی گەرم بوون و فەرزەن تا بگری بەو مانای یە لەگەڵ لەرز لەرز و تا ئەوەی کە یەکێکیان گەرمی و یەکێکیان ساردیە دەکرێت لە حاڵەتێکی نۆرماڵا بیکە هیچ لەوانەت لەو دۆخانە نەبیت. بەڵام ئەرێ و نەرێ وەکو وتمان. کاتێ لە بارەی شتێکەوە دەوترێ ئیلانا یەکیان یەکیان ڕاست دەردەچێ و مادام یەکیشیان دەڵێن ئیلانا یەکیان ڕاست دەردەچێ کەواتە ئەوی تریانمان لەبارەوە وت ئەوە هەڵە دەردەچێ و ئەمە خاسیەتی تەنها ئەرێ و نەرێیە و خاسیەتی بەرامبەربوونەوەکانی تر نییە، یانی خاسیەتی لێکدژی نییە، خاسیەتی دانەپاڵ نییە، خاسیەتی نەمان و توانست نییە. ئەمەش لەبارەی بەرامبەربوونەوە. لێرە کۆتایی پێدێت.